ئەم کاتەتان باش هاوڕێیان بۆ ئەم ڕۆ کۆمەڵێک بابەتم ئامادە کردو و یاخود پێنج زانیاری من ئامانجمە دروستکردنیم ڤیدیوانە کە بەر ئەوەیە کە تۆزێک دوورکەینەوە لە ڤیدیۆ جیاوازەکانی ناو سۆشال میدیاکە لەم دوای دوایانەیە زۆر زۆر بووە جا هەر یەکێکمان منەبێ ئەو هەوڵە بین کە هەنێک ڤیدیۆ بڵاوکەینەوە کە تا حەدێک ئەلمی بێت سوودێکی هەبێت بۆ خۆمان بەهەر حاڵ هەنێ ڤیدیۆ هەیە ئەلمین هەنێ بابەت هەیە زانستین کە ئێمە زۆر لێیان دوورین با زۆر نەچینە ناو قوڵای ئەو مۆزوعەوە بە خێرایی باسی بکەم پێنج زانیاریم ئامادە کردو یەکەمیان ڕەنگی پاسی مەکتەب عادەتەن زەردە لە وڵاتان چونکە لە ئەوروپا لە ئەمریکا لە وڵاتانی دەرەوە خوێنگاران کاتێک چون بۆ مەکتەب پاسەکانیان ڕەنگی زەردە ئەمەش تەوەبێکی دیاریکراوی خۆی هەیە لەوێ سەرمێنراوە بەپێی بەحسی ئەلمی بەپێی لێکۆڵینەوە سەبەبەکەش چییە بۆیان دەرکەوتەوە بەپێی لێکۆڵینەوەکان کە ڕەنگی زەرد 1.24 جار زیاتر مرۆڤ دیقەتی ئەیە لە چاو ڕەنگی سوورە خۆی ئێمە هەروە بیستوومانە کە ڕەنگی سوور ڕەنگێکە لە ڕۆنانی کە هەمیشە لە بۆ نمونە بابەتی ئەگە کوژێنەوەیە بەکارهێنرێ بۆ ئەوی کە لە هەر شوێنێک تۆ چاو بۆ گێڕا خێرا بیبینیت زەق بێت بۆ جۆرە بێت بەڵام لێکۆڵینەوەکان لەوێ لە دەرەوە بۆیان دەرکەوتەوە کە ڕەنگی زەرد 1.24 جار زیاتر مرۆڤ دیقەتی ئەیە بەم شێوەیە لە چاو ڕەنگی سوورە بۆیە پاسی مەکتەبی خوێندکاران بەتایبەتی مناڵەکان بە زەرد دروست ئەکرێت لەبەر خاتری ئەوی کە لە سەیارەکانی تر دیقەتی بن تووشی حادیسە نەبن خوێندکارەکە خۆی زوو دیقەتی سەیارەکەوە ئەچینە لای زانیاری دووەم یەکێک لە جگەرە زۆر بەناوبانگەکان کە هەمووتان ئێناسن ئەویش جگەری مالبۆرۆیە ئیتر هەر کەسە بە جۆرێک ئەخوێنێتەوە یەکێک هەڵێ مالیبۆرۆ یەکێک هەڵێ مێلبارۆ یەکێک هەڵێ مالبۆرۆ ئیتر بە ئەنواع شێوە ئەم جگەرە لە کۆنا وەختی خۆی لە فلتەرەکە یەک خەتی سوور هەبووە لەبەری کاتێک خانمان ئەم جگەرە ئەکێشن بە هۆی سوراوەکەیانەوە قەراغی جگەرەکە پیس نەبێت و مەنزەڕەیەکی ناشرینی هەبێت ئەو خەتە سوورە پەڵەی سوراوەکەیان ئەشارێتەوە بەڵام بەپێی تەپەڕبوونی کات ئەم دیزاینە بڵین فەشەلی هێناوە لەبەرەوەی زۆر زۆر ئەتێنشنی خانمانی بەلای خۆیانڕان نەکێشرا و دوجار لە مارکێتە تەحویل کراوە بۆ جگەری پیاوان و فلتەرەکەی کراوە بە قاوەیی ئەچینە لای زانیاری سێم یەکێک لەو شتانی کە ئێوە ڕەنگە تا ئێستا بۆی نەچوبن یاخود ئەگەر بە لۆژیکیش بیری لێ بکەیتەوە کە ئایا شقارتە یاخود چەرخ کامان لە پێشە دروست بووە چەرخ لە پێش شقارتەوە دروست بووە چەرخ لە ساڵی 1823 دروست ئەکرێت و بە دوای بە سێ ساڵە تۆ واتە لە ساڵی 1826 دەست ئەکرێ بە دروستکردنی شقارتە ئەمە زانیارێکی زۆر سێر تەڵام منیش نەمزانیە وەڵام کە بینی بەلامەوە شتێکی خۆش بحەزم کە شەهید بکەم لەگەڵتان ئەچینە لای زانیاری چوارم یەکێک لەو زانیارانی کە خۆم تا ئێستا نەمزانی و بەردەوامیش بیرم لێ کردوتە وتمە ببێت چۆن بێت ئەویش ئەوەیە کە نەستەلەی سپی وایت چاکلت کە لە مۆڵە هەیە لە شوێنە گشتیەکان ئێستا لاچرچی بۆ کارفور یان لەستی سەنتەر هەبێت لە زۆر دوکانە نییە وایت چاکلت لە ئەسڵا لە چی پێکهاتووە لە کەرەی قاوە پێکهاتووە لەگەڵ شیرە واتە لە کەوکە و بارر لەگەڵ مێڵک پێکهاتووە واتە وایت چاکلت لە ئێستا لە قاوە پێک ناتەوە لەبەرەوەی هەمومان نەزانن یان بیرشی لە بکەیتەوە داری قاوە دارێکمان نییە قاوە بێت و سپی بێ یاخود دەنگەکانی سپی بێ بۆیە وایت چاکلتیش لە کەری قاوە لەگەڵ شیرە پێکهاتووە ئەچینە لای زانیاری پێنجەم یەکێک لەو زانیارانی کە زۆربەی هاوڕەکانم ئەوانی کە لە یەک بەش تاوامان کردووە مەعلوماتیان لایە و مەعلوماتی ئەوانیش ئێستا لە من زیاترە لەبەرەی ئیختیساسمان جیابۆتەوە من لە بەشێکی تر ئیشەکەم ئەوان لە بەشێکی خۆیان نەماونێتەوە ئەویش ئەوەیە ئەلماز یەکێکە لە ڕەقترین مادەکانی سروشت بەڵام ئەلماز تەنها بە چەکوشێکی ئاسایی ئەشکێندێت لەبەرەوەی لە خەسایسی مادە یاخود لە پرۆپەرتیزی مادەیە دوو شت یەکەم پێڵن هاردنس یەکەم پێڵن تەفنس هاردنس واتە ڕەقی مادەکە وەکو چۆن ئەبینی شوشە ڕەقە بەڵام ئەشکێت بە هەمان شێوە ئەلماس یەکێکە لە ڕەقترین مادەکان کەواتە توانەی شوخت و لێخشاندن و ئەوانەی زۆر زۆر باشە بەڵام توانەی پاکێشانی نێو ئەشکە بەواتایەکی تر ئەگەر ئێمە ئەلماسێکمان هەبێت لەگەڵ پارچێک ئاسن ئەلماسەکە بە ئاسانی ئەتوانێت شوخت لەسەر ئاسنەکە دروستکە لەبەری ڕەقترە لە ئاسنەکە بەڵام ئاسنەکە ئەتوانێت ئەلماسەکە بشکێنێت خۆی بە سەلامەتی بێنێتەوە لەبەرەوەی ئەلماسەکە ڕەقە هاردنسی بەرزە تەفنسی کەمە ئاسنەکە هاردنسی کەمترە لە ئەلماسەکە و تەفنسی زۆر زیاترە و ناشتوانێت شوخت بکاتە ناو ئەلماسەکەوە بەگشتی ئەمە پێنج زانیاری بوو کە بە دڵم بوو حەزم کرد پێتان بڵم بە خێرایی و بە کاتێکی کەم هیوادارم سوتان بینی بێت هیوادارم تۆزێک دوورکەوینەوە لە بابەتە جاجاکان کە خزمەت بە بنیاتی شخصی خۆمان ناکە لە تۆڕە کۆمەڵایەتەکان لە سۆشال میدیا زیاتر بگەڕێنەوە بابەتە ئەلمیەکان زۆر سپاس کە لەگەڵ مابوون کاتێکی شاد بخواتان لەگەڵ